لەسەر سکاڵای یاسایی یەکێتی دادگا کۆمیسیۆنی هەڵبژاردن ناچار دەکات بڕیارەکەی خۆی لەبارەی پەسەندکردنی ئەنجامی هەڵبژاردنی پەرلەمانی کوردستان جێبەجێ نەکات و وەک پێشتر بڕیاری لێدرابوو ئەنجامەکان بە ڕێژەی 50+1 پەسەند دەکرێن. شەوێک پێش هەڵبژاردنی 30 ئەیلولی پەرلەمانی کوردستان، ئەنجومەنی کۆمیسیارانی کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردن و ڕاپرسی هەرێمی کوردستان کۆبووە و بڕیارێکی 6 خاڵی دەرکرد. ئەو بڕیارەی کۆمیسیۆن بەشێکی نایاسایی و بەشێکشی ئەنجامی نەخوازراوی لێکەوتەوە و بۆ هۆیشەوە هەزاران کەس لە مافی دەنگدان و بەشداری لەو پرۆسە دیموکراسیەدا بێبەش بوون. یەکێتی زووردرکی بە مەسەلەکە کرد و لە ڕووی یاساییەوە سکاڵای لەسەر بڕیارەکە تۆمار کرد. بە تایبەتی ئەو بەرگەیی بڕیارەکە کە تایبەت بوو بە پەسەندکردنی ئەنجامی هەڵبژاردن، پێشتر کۆمیسیۆن خۆی بڕیاری دابوو ئەنجامەکان بە ڕێژەی 50+1 پەسەند بکرێن، بەڵام لە کۆبوونەوە بە پەلەکەی کۆمیسیۆندا دەستکاری ڕێژەکە کراو کرایە دوو لە سەرسەی ئەندامانی ئەنجومەنی کۆمیسیاران. ئەو بڕیارەی کۆمیسیۆن ڕووبەڕووی ڕخنەی زۆری چاودێران و لایەنە جۆراوجۆرەکان بووەوە، چونکە ئەگەر بڕیاری باش و گونجاویش بوو بن ئەوە بە شەوێکی درەنگ و بە چەند سەعاتێک بەر لە هەڵبژاردن ئەو بڕیارە دەربکرێت خۆی لە خۆیدا گومان دروست دەکات. ئەمەش لە کاتێکدا بێت کە بڕیارە تازەکە پێچەوانەی بڕیار و ڕێنمایەکانی پێشووتری خودی کۆمیسیۆنەکە بوو بێت. لەو چوارچێوەیەدا و بە گوێرەی بڕیارێکی دەستەی دادوەری هەڵبژاردنی سەرۆکایەتی دادگای تەمیز، پەسەندکردنی ئەنجامی هەڵبژاردن بە زۆرینەی ڕەها دەبێت نەک دوو لە سەرسەی کۆمیسیاران. ئەم بڕیارەی دادگای تەمیز دوای سکاڵایەکی یەکێتی نیشتیمانی کوردستان دێت کە لە دژی بڕیارێکی کۆمیسیۆنی باڵای هەڵبژاردن و ڕاپرسی هەرێمی کوردستان پێشکەشی کردبوو.